اما روشی زیاتر لە 300 خوێنکاریگەڕێکی بێرکوتی نوێی هەولێرە. ئەم خوێندکارانە ڕۆژانە بۆ ئەوەی بگەنە خوێندنگەکەیان دەبێت زیاتر لە 4 کیلۆمەتر بەپێ ببڕن. ئەوەی واتە گاز زۆر ماندوو بن. لەگەڵ هاتنی وەرزی سەرما و بارانیش ڕەوشی ئەو خوێندکارانە سەخت بوو تا ئێستاش پاسیان بۆ دابین نەکراوە. شوێن ماندوورە، هەموو کاتێ بە باران بەڕێوەینا پێمان هەموو قڕەزت ئەگەر پێتان بکرێ کۆستەرێک دابین. ڕێگەی هاتووچۆکردنی ئەو خوێندکارانە دەکەوێتە سەر ڕێگەیەکی سەرەکی. ڕەوشی ئەو خوێندکارانە تەنیا گرفتی بۆ خۆیان دروست نەکردووە، بەڵکو کەسوکاری شان ڕۆژانە دەبێت لەگەڵ منداڵەکانیان بڕۆن بۆ ئەوەی ئۆتۆمبیلێک هەڵیان بگرێت و بیانگەێنێتە خوێندنگا. لێرە دەرسە خوێنن نە پاسشیان بۆ دابینکرانە یەک شتی لێجا و خۆتان بە چای خۆتان ببینن چۆنە پەڕنەوە لەم شەقامەدا. مناڵش خۆتان نەزانن ئێستا وەرزەکەی دیسانیشرا قڕ و قڕاوە، نازانم چۆن چۆنی، یانی حکومەت نازانم تا کەی ئاوڕە لەو خەڵکاداتەوە. دەوری 4-5 کیلۆمەتر دوورە بەڕاستی بێرکۆت لێرەوە. گەڕەکی بێرکوتی نوێ دەکەوێتە ڕۆژهەڵاتی شاری هەولێرە و لەگەڵ دروستبوونی ئەو گەڕەکە حکومەتی هەرێم بڕیاری دروستکردنی خوێندنگەی بۆ داون. لە ئێستاشدا خوێندنگاکە بە تەواونەکراوەیی ماوەتەوە. بەرپرسانی پەروەردەش دەڵێن کێشەی دارایی هۆکاری درەنگ تەواوبوونی خوێندنگاکەیە. لە ساڵێک و نیم پێشتا قوتابخانەی چێن بۆ ئەوە کرایەکە 18 پۆلیە، بەس لە نەبوونی بودجە تا ئێستا قوتابخانەکە تەواو نەبووە. ئێمە وامان کردو ساڵی پار تەقریبن نزیکەی دەبێتە 500 بۆ قوتابیانە کردێ، وەلە بۆ هەندێکیان گەڕەکە قوتابخانە ئێستا لە قوتابخانەی ساکار و لاسن. ئێستا ئەمە هەم هەر دوێنێ جەنابی وەزیری پەروەردەدان ڕۆژی شەمە سەردانی قوتابخانەی ساکاری کردوێ، هەر دوێنێ پەیوەندی بە من کردێ لە شوێنێکمان دیاری کردێ بە کاتی کابینیان بۆ دابین. ئەم خوێندکارانە خەڵکی گەڕەکی بێرکۆتی شاری هەولێرن. ڕۆژانە 4 کیلۆمەتر دەبڕن بۆ ئەوەی بێن بۆ خوێندنگا بۆ فێریبوونی زانست و زانیاری. لە ئێستاشدا ئەم خوێندکارانە داوا لە حکومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکان دەکەن کە خوێندنگایەکیان بۆ دروست بکەن کە ژمارەی ئەم خوێندکارانە زیاتر لە 350 خوێندکار دەبێت. هێرشقادر NRT هەولێر.